خاڵی دووەم، سیفەتێکی تری ئەوانەی کەوا بۆی بیانناسین کە نیفاقی ئەکبەڕیان هەیە کافرن، بغض الرسول صلى الله عليه وسلم أو بغض بعض ما جاء به الرسول صلى الله عليه وسلم. هەر کەسێ ڕقی لە پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم، تۆسقاڵێک بە زەڕە ڕقت لە پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم، یان ڕقت لە پەیام و لە شەریعەتەکەی بێ، ئەوە تۆ کەسێکی کافری و مونافقی. کەسێک بڵێ وەڵامە عەرەبە من ئیمانم پێی نییە، واللهی کافری و مونافقی. لەبەر ئەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە خۆت و لە ملیۆنەها وەکو خۆت و لە عەشیرەت و کەسوکارت ئەشڕەفتر و ئەفضەڵتر و باشترە، أفضل الناس وأشرف الناس وأفضل الناس النبي صلى الله عليه وسلم. ئەما تۆ بڵێ وەڵا من عەرەبە ئیمانم پێی نییە، ئیتر ڕقەکەت لە ڕووی قەومایەتی بێ ڕقت لێی بێت، یاخود لە ڕووی دیندارێتی بێ ڕقت لە پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم، وەکو دین ڕقت لێی بێ، واللهی تۆ کافری و پیسترین کەسی کۆمەڵگای کە مونافقە، خوا پەنامان بدات. ڕقت لە شخصی پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم. ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم. خوای تعالی فەرمێ مونافقەکان كرهوا ما أنزل الله، ئەوەی کە خوای پەروەردگار دایگردە سەرتان. چی داگردووەتە سەرمان؟ قورئانی داگردووە. تۆ لە دڵ و ڕقت لێی بێت، بڵێ ئەم بڕگەی قورئان من باوەڕم پێی نییە، خۆزگا ئەمە نەبوایە، بۆ دەبێ فرەژنی هەبێت؟ ڕقت لێی بێ، فأحبط أعمالهم. خوای تعالی فەرمێ هەموو کردەوەکانتان پوچەڵە بێتەوە. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. خوای تعالی فەرمێ وەکو تۆزێک ئەیدەین بەدبایە. واللهی نوێژ بکەی، بە ڕۆژوو بی، لە سەفی پێشەوە و ڕیزی پێشی جەماعەت بی، واللهی منافق و کافری. ئەگەر بێت و ڕقت لە پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم، یاخود ڕقت لە شەریعەتەکەی و لە سوننەتی پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم.